خۆشەویستان لەگەڵتان بەردەوامین کۆتا تەوەر باس لە داهێنراوێکی زانستیەکەین کە ئەکرێ بڵین بۆ یەکەم جار لە جیهانا من بۆ خۆم تووشی شۆک بووم کاتێک بیستم هەنگوینی زەردەواڵە شێ تا ئێستا وتمانە لە مێشەنگ زانیمانە تۆ بیستبووت هەنگ بۆ نمونە مێشەنگ هەنگوینی هەیە بەڵام زەردەواڵە قەت نەمبیستووە کە هەنگوینی هەبێت. دەوە دەرکەوت هەنگوینیشی هەیە و هەنگوینەکەشی وەکو چارەسەرێکی پزیشکی لە ئایندەیە بەکاردێ وەکو دژە بەکتریایەک، ئەنتیبایۆتیکێک، ئەوانی کە سیستەمی بەرگری لەشی مرۆڤ زیا ئەکەن، بەڵام ئێستاش هێشتا لە پرۆسەی تاقیکردنەوەی زیاترایە، بەڵام ئەمە داهێنراوی کوردە. چەند پسپۆڕێک لەم بوارەدا توانیانە ئەم داهێنانە بدۆزنەوە، جۆری با بڵێین ئەو هەنگوینە کوردییە لە دروستکردنی دژەبەکتریا بەکارئەهێنن و ئەمە توێژینەوەیەکی کۆمەڵێک وتمان پسپۆڕی زانکۆی سلێمانییە. هەنگوینەکەش ناوی شەمەترینکەیە ئەگەر ناوەکەیم بە هەڵە نەوتبێ. با بزانین ئەم توێژینەوەی کردویانە چییە، ئەم داهێنراوە، ئەم دۆزینەوەیە چۆن بووە، جۆری زەردەواڵەکە چییە، جۆری هەنگوینەکە چۆنە، شتی تری تێکەڵ کراوە تێکەڵ نەکراوە زەردەواڵەکە خەڵکی کوێیە ئەمانە هەموو یەکەین بە پرسیار دکتۆر سیران محەممەد بەڕێزان پسپۆڕی مایکرۆبایۆلۆجی ئەمڕۆ لە لامانەوە یەکێکن لە ئەو بەشداربووانەی توێژینەوە دکتۆر گیان پیرۆزایان توێژینەوەتان یەکەین تووشی شۆکی کردین کۆمەڵێک بابەت لە ناو یەک بابەتە بەڵام جار هەر با بزانین هەر بەڕاستی زەردەواڵە هەنگوینی هەیە با لەوەوە دەست پێ بکەین جارێ. زۆر چاکە زۆر سپاس بۆ بانگێشتنامەکەتان. سپاس. بەڵێ. هەیەتی. بەڵێ بەڵێ ئەمە بۆ یەکەم جارە کە با بڵێن ڕیکۆرد دەکرێت کە زەردەواڵە لەسەر ئاستی جیهان کە هەنگوین بەرهەم هێنێ. یانی بۆ یەکەم جارە لە نێو کوردا ببورە لانە دەرکەوێت کە زەردەواڵە هەنگوینی هەیە. لە ڕووە زانستیەکەوە بەڵێ، بەڵام با بڵێین پێشتر بەکار هاتووە، بەڵام با بڵێین لە ڕووە زانستیەکەوە هیچ با بڵێن مەعلوماتێکی وا نییە لەسەر ئەم زەردەواڵەیە ئایا چۆن دروستێکە پرۆسەی دروستکردنەکەی تا ئێستا بەڕاستی زۆر دەگمەنە. ڕوونکەرەوە با بزانین جیاوازی هەنگوینی زەردەواڵە لەگەڵ هەنگوینی مێشەنگا چ جیاوازیەکیان هەیە هەنگوینەکە بۆ نمونە لە ڕووی تام و ڕەنگ و بۆن و ئەم بابەتانەوە؟ بەڵێ تەبعەن ئەم هەنگوینە ڕەنگێکی قاوەیی کاڵی هەیە و کەمتر شیرینە بەراورد بە ئەو هەنگوینەی کە هەنگ بەرهەمی هێنێ تاوان سەبەبەکەشی بۆ گەڕێتەوە کە هەنگ عادەتەن ئەو هەنگوینی کە بەرهەمیێنێ لە شیلەی گوڵەوە کۆیەکاتەوە بەڵام ئەم زەردەواڵەیە جیاواز لە هەنگ با بڵێین ئەو بەرهەمەی ئەو هەنگوینەی کە بەرهەمی ئەنێ لە با بڵێین لە شۆکە کە پێڵەن گەزۆ داری بەڕوو یا قەزوان کۆیەکاتەوە. واتە خۆراکەکەی شۆکە و داری قەزوانە. بەڵێ بەڵێ. ئەمە چۆن دۆزیتانەوە دکتۆر چۆن بەدوای گەڕان پرۆسەی توێژینەوەکە چەنی پێ چوو؟ ڕاست حەقیقەتەن ئێمە وەکو کۆبوونەوەی ئاسایی ئەم تیمەی کە بەیەکەوە ئیشەکەین با بڵێن هەفتانە حەقیقەتەن شتێک هەیە کێشەیەک هەیە کە ڕووبەرووی هەموو جیهان بۆتەوە کە ئەویش کۆمەڵێ بەکتریا کە سەریان هەڵداوە لە پێشووتریشا بەڵام لە ئێستا ڕێژەکەی زۆر بەرز بۆتەوە باش کە ئەم بەکتریانە بەرگریەکی باش تا ڕادەیەکی زۆر بۆ زۆربەی ئەو ئەنتیبایۆتیکانی کە ئێستا لە بەردەسان بەرگریان هەیە لەبەرئەوە ئێمە عادەتەن ئەو کەسانەی کە توێژەرن با بڵێین بیر لە ئەڵتەرناتیڤ ئەکەنەوە، بیر لە بەدیلی ئەو ئەنتیبایۆتیکە ئەکەنەوە، با بڵێین پلانی بی. ئێمە با بڵێین چیمان ستایلێکمان بەکارهێناوە زیاتر ڕوومان کردووەتە بەرهەمی سروشتی. باش. بۆیە لە ئێستا ئێمە لەو لە کاتی موناقەشەکردنی خۆمانە یانی بەرگوێچکەمان کەوت کە هەنگوینێک هەیە ئەفرۆشرێ لە بازاڕا هەنگوینێکی جیاواز دەویت تەبعەن ئەم هەنگوینە تۆ پێشتر پێویستە زەردەواڵەکە بناسێنی چکە ئەسڵەن زەردەواڵەکە خۆی نەناسراوە تا ئێستا بەڵێ لە ڕووی زانستیەوە ئەوەی کە ئێستا هەیە تەنیا لە وڵاتی ئێران و تورکیا و پاکستان هەیە و بۆ یەکەمین جار ئێمەش لە عێراقا ڕیکۆردمان کردووە و لە گۆڤارێکی ئاست بەرزی ئیمپاکتە هەر زانکۆی سلێمانی ئەو تیمەی کە بێکەوە بڵاومان کردوێتەوە وەکو ناوی زانستی ئەم زەردەواڵە ئینجا دواتر هاتوین لەسەر بەرهەمەکەی ئیشمان کردەوە ڕاست واتە دکتۆر ئەو زەردەواڵەی کە ئێمەی بینین جار جار ئەمە ئەو زەردەواڵەیە نییە جیاوازە؟ نا نا جیاوازە حەجمی بچووکترە. بچووکترە. ئەو زەردەواڵەیە نییە کە. باشە هاتووە دکتۆر یان چی؟ کۆچبەرە یان هەر نیشتیمانەکەی ئێرەیە و لێرە دروست بووە؟ بەڵێ خۆی تەبعەن ئەم زەردەواڵەیە لە ژینگەی چیاکان و بەردەڵەکان ئەژیێ باشە. ئەو شوێنانەی کە چیانێ. و ماڵیش ناکرێ هەر لەو چیانە ژێ بەڵام بە تایبەتی لەو ناوچانەی کە داربەڕوو و داری قەزوانی لێ بۆ ئێمەش ماشەڵا چیامان زۆرە لە کوردستان قەزوانیشمان هەیە و قەزوانیشمان هەیە لەو ناوچانەیە زۆرن. باشە. باشە دکتۆر یانی وا چاوەڕێکرێت لە دوای هەوڵەکانی ئێوە ئیتر ئەم جۆرە هەنگوینە وەکو بەشێک لە چارەسەر بەکاربهێندرێت بە تایبەت بۆ دژە بەکتریاکان واتە لە دەرمانەکانا بەکاربهێندرێ؟ بەڵێ تەبعەن وەکو ئاماژەم پێکرد لە ڕووی زانستیەوە ئەمە با بڵێین تاکە توێژینەوەیەکە کراوە لەسەر ئاستی جیهانە لە ڕووی پێکهاتە و بەهای خۆراکی ئەم با بڵێین ئەم هەنگوینە بەڕاستی تا ئێستا توێژینەوەکی زانستی نییە لەسەر کە بزانی ئایا پێکهاتەکەی چییە هی ئەمە بەڵام ئێمە ئێستا خۆشببختانە چیمان کردووە هاتوین نانۆگەردیلەیمان لێ دروست کردووە لە هەنگوینە بەکارمان هێناوە دژی ئەو بەکتریانەی کە بەرگریەکی زۆریان هەیە و ئێستاش لە کوردستانە بەڕاستی بەربڵاوە ئەو بەکتریانە و فعلا ینی با بڵین کاریگەریکی زۆر زۆر باشیە بوو ینی ئەتوانم بڵێم لەسەر چی تاقیتان لەسەر دوو بەکتریای کە resistance ن با بڵێم خاوەن بەرگریی باشیان هەیە بۆ ئەنتیبایۆتیک یەکیان ناوی Staphylococcus aureus ە ئەوی تریان Acinetobacter baumannii کە بەڕاستی زۆر بەربڵاوە بە تایبەتی لە خەستخانەکان. دەرەنجامی باشتان دەستکەوت لەسەر الحمدللە شتێکی زۆر چ کاتێک بڕیارە دەن لەسەر جەستەی مرۆڤ بەکار بهێنرێت دکتۆر ئەمە تۆ ئەنتیبایۆتیکەوە نییە ینی بۆ پاراستن لە پەتا وەرزیەکان و بەرگری جەسەد بەرز بێتەوە و دژە بەکتریا بێت ئێمە چاوەڕێ ئەوەین ئەم دەرمانە بە ناوی کوردستانەوە ئیشەڵا دوو ڕۆژتر لە بازاڕەکانی جیهان پای بە بەڵام کەی ئەم پرۆسەیە پێ ئەچێت؟ خۆی عادەتەن پرۆسەی دروستکردنی ئەنتیبایۆتیک پرۆسەیەکی ئاسان نییە یان بڵێین عادەتەن چەند step ێک لە خۆی ئەگرێ یەکێک لەوانە تۆ پێویستە لە دەرەوەی لەشی مرۆڤ تاقی بکەیتەوە ئێمە ئەومان کردووە یانی ئەو ئەنجاممان کردو زۆربەی توێژەرەکانی کوردستان بەڕاستی لە ئاستێکی بەرزان لەویا ئەو step ە بڕاوە step ی دووەم کە ئەکرێ لە ناو لەشی زیندەوەرێکا بێت ئەو زیندەوەرە ئێمە زیاتر مشک بەکارئێنین بۆی بزانی ئایا چونکە بەڕاستی پێش ئەوەی کە لەسەر مرۆڤ تاقی بکەیت و ئەبێ بزانی ئایا ئەمە چۆن ئەم دەرمانە هەڵەمژرێت ئایا چۆن بڵاو بێتەوە بە جەستەیە ئای لە کۆتاییە چۆن دەرەچێتە دەرەوە ئەمانە هەمووی پرۆسەن بەڕاستی قورسن ینی لە ئێستا ئەبێ ئەم step انە هەمووی ببڕن دواتر ئینجا لەسەر مرۆڤ تاقیەکرێتەوە ئەوانەی کە خۆبەخشن و دواتر ئەو کەسانەی کە ئەم با بڵێین step انە ئەبڕن یان هەر لێرە ئەوەستن وەڵای دکتۆر تر با ئەو پرسیارەش ان بکەین. شاء اللە ئەوەی کە لەسەر ئێمە وەکو پسپۆڕی ئێمە ئێمە تا ئەوێ لەسەرین کە لەسەر زیندەوەر تاقیکەینەوە دواتر ئەیینە دەستی جەماعەتی صەیدەلانیەکان ئەوان ئەبێ بەڕاستی بەدوایە بچن. کاری ئەوەیان کە دروستکردنی دەرمانەکەن بێگومان. ئیتر باشە. گرنگ ئەوەیە کە پێکهاتەکەی بڵێین ئەمە پێکهاتەکەیەتی و ئەمەیانە کاریگەری هەیە لەسەر بەکتریاکان و ئیتر ئەوان بەدواداچوونی بۆ کەن و step ەکەی کرد ئەوان تەواویەکەن زۆر باشە دکتۆر بێگومان ئەم جۆرە بەدواداچوون و توێژینەوەمە جێگەی شانازیە بۆ کورد کە ئێوە وەکو پسپۆڕان توانیوتانە ئەم بابەتە گرنگە بدۆزنەوە لە ڕووی تاقیگەی و لە کاتێکا کە توێژینەوە لەسەر بابەتێک ئەکرێت ئێوە وەکو پسپۆڕان هیچ کەموکوڕییەک هیچ بۆ نمونە بابەتێک هەیە کە لەبەر دەستانا نەبێت لەگەڵ ئەو کەمیەشا ئێوە توانیوتانە بگەن بەم ئەنجامە باشانە و توێژینەوە لەسەر ئەم بابەتانە بکەن؟ تەوان بێگومان ینی کەموکوڕی هەیە لە هەموو شوێنێکە بەڵام ئەتوانم ئەوە بڵێم کە زانکۆی سلێمانی ئەو توێژەرە بەڕێزانی کە لە زانکۆی سلێمانین بەڕاستی لە ئاستێکی زۆر بەرزان ینی ینی بۆ بەڵگە بۆ قسەی من زانکۆی سلێمانی ئەمە دووەم ساڵە لەسەر یەکە یەکەمی هەموو زانکۆکانی عێراقە بێ بە پێوەری Times Higher Education کە بەڕاستی ئەمش با بڵێین پێوەرەکانی ئاسان نین بۆ ئەوەی تۆ پۆلێنی زانکۆکان بکەی بە تاکید یەکێ لەو indicator انە لەو پێوەرانە چییە quality ە و توێژینەوەی زانستی ئاست بەرز و لە گۆڤاری ئاست بەرز بڵاوکرێتەوە و خۆشبەختانە ئێمە ئەوەمان سەلماندووە کە هەنی زانکۆی سلێمانی ئەوە باش ئەو شتەمان کردو. باشە دکتۆر لەشتان ساغ بێ ئەم هەنگوینە هەنگوینە ڕەنگەکەی قاوەییکی کاڵە و بەڵێ کەمێکی شیرینە بەڵێ وەلاچە بۆ توشبوانی بەراورد بە شەکرەش بەراورد بە هەنگوینی تر بەڵێ بۆ بەڵێ توشبوانی شەکرە ڕەنگە بەسوود بێ وانییە؟ بەتەئکید. باشە هەنگوینەکە خۆی دەتوانرێت بخورێت وەکو یعنی ئەو گەرەنتیە ئەدرێ بە هاوڵاتیان مەناعە یان بەرگری جەستەی مرۆڤ بەرزەکاتەوە گەر ئەو هەنگوینەش بەکاربێنی بیخۆی؟ بەڵێ تەبعەن دوای ئەو توێژینەوەی ئێمە کە کردمان بەڕێزان کۆمەڵە توێژەری زانکۆی سڵاحەدین دوای ئێمە باشە هاتوون تەبعەن ئیشان لەسەر هەنگوینەکە نەکردووە وەک ئەوی ئەنتیبایۆتیک هاتوون تۆزێک لە ڕووی کیمیاییەوە ئیشان لەسەر پێکهاتەکەی کردووە. باش. بەڕاستی هەندێک لەو پێکهاتانەی کە تیایەتی ڕێژەکەی بەرزە یعنی ئەمە ئەکرێ بڵێین زۆر گونجاو نییە بۆ خواردن بۆ چونکە ئەم حقیقەتەن ئەم ئەم هەنگە با بڵێن ئەم زەردەواڵەیە ئەسڵەن کە خۆی دروستێکە ئەم هەنگوینە بۆ بێچوەکانێتی بۆ خۆی دروستێکە بەس بەشی خۆیانە بەڵێ لەبەرەوە کاتی چەند پێویستە ئەم زەردەواڵە بۆی کە ئەم هەنگوینە دروست بکا کاتی چەنە؟ وەڵاهی حەقیقەتەن لە بیدایەتا وتم یانی هیچ توێژینەوەیەکی زانستی ئەوتۆی لەسەر نییە حتا لەسەر کۆکردنەوەکەی حتا لەسەر بەڕاستی وەکو وتم ئەمە یەکەم جارە یانی ئێمەش لە پرۆسەکەین بەدواداچوون بۆ هەموو یەکەن وردە وردە ئێوە چونکە ئێمەش کەسانی پسپۆڕمانەیە بۆ نمونە مامۆستا سۆرانمانەیە کە ماشەڵا ئەکتیڤە توێژەرێکی بەتوانایە ئەو یەکێکە لە تیمەکان کە توانیمان لە سەرەتادا زەردەواڵەکە ڕیکۆرد کەین و ئینجا دواتر ئیش لەسەر ئەوانی بکەین چونکە تازەیە بەڕاستی باش ئەمە چەند توانای پسپۆڕانی ئێمە تاقیگەکانی ئێمە دەرەخات ئەم جۆرە توێژینەوانە دکتۆر یانی لانە پرسیارێکی کرد باسی ئەوەی کرد وتی بەو کەموکوڕی کە لە بەردەستا هەیە هەر بەڕاستی کەموکوڕیە یان توانامان هەیە و تاقیگەی باشمان هەیە بۆ ئەم دۆزینەوە زانستیانە. کەموکوڕی هەیە و توانای باشیش هەیە لەگەڵ ئەوەشا. بە تەئکید بە تەئکید ئێمە وەکو من باسی ئەتوانم بڵێم زانکۆی سلێمانی و کۆلێجی زانست یانی ئێمە الحمدللە تەکنیک و و با بڵێین مەواد و یاخود باڵێن ئەچیزەی باشمان لەبەر دەستایە ئێمە وەکو خۆمان ئەوەی کە ئێمە کردومانە هەمووی خۆمان ینی لە لابەکانی خۆمانە لە مختبەراتی خۆمانە ئەنجاممان ناوە کە ئەمە بەڕاستی دەستکەوتە ڕاستە ئێمە کێشە زۆرە ئاڵنگاری زۆرە لە ڕووی داراییەوە زۆر جار لە ڕووی پسپۆڕیشەوە چکە حقیقەتەن پسپۆڕی حەشەرات لە کوردستانە زۆر کەمن ئێمە خۆمان وەکو خۆمان دوو کەسمانە. باشە دکتۆر لە کاتێکا کە ئێوەکو پسپۆڕان توێژینەوە لەسەر بابەتێکەکەن مەرجی پەسەندکردنی توێژینەوەکەتان چیە بۆ نمونە ئەبێت لە گۆڤارە جیهانێ دانپێدراوەکانا بڵاو کرێتەوە و هەروەها بۆ ئەم توێژینەوەی کە لەسەر ئەم جۆرە تازەی هەنگوین کردوتانە بۆ نمونە کە لە گۆڤارەکانا بڵاوتان کرەوە فیدباکی ئەوانیش چی بوو؟ تەبعەن توێژینەوە تا توێژینەوە فەرقی هەیە گۆڤار تا گۆڤار فەرقی هەیە تەبعەن ئەوەی کە ئێمە بڵاومان کردێتەوە بەڕاستی لە گۆڤارێکی زۆر ئاست بەرزە و ئیمپاکتی زۆر بەرزە ینی ئەوە شتێکە حاشا هەڵنەگرە لینکەکەش لای جەنابتان هەیە ئەو گۆڤارانەش توێژینەوەیەک بەڕاستی قبول ناکەن کە ئەگەر لەسەر باڵێن لە ئاستی ئەوانە نەبێت قبولی ناکەن دایمەن بەدوای باڵین تازەگەریا گەڕێن بەدوای نۆڤڵتیا گەڕێن بۆی خۆیان ئەو گۆڤارانە زۆر جار کەشتێکی ئاوا پێشکەشیانەکەی بەعکسەوە ئەوان زۆر بەدەنگەوە یەن چونکە بەڕاستی ئەمە تازەگەریەکە کە نەکراوە تا ئێستا. ئێستا کەس بەدەنگیەوە هاتووە لە دوای ئێوە چۆن دەڵێی قۆناغەکەی خۆتانتان تێپەڕاند هەر بۆ خۆی دۆزینەوەی زەردەواڵەکە و هەنگوینەکەی و تێگەیشتن لەوەی کە پشکنینی نانۆییتان بۆ کردووە و دەرکەوتووە گەیشتووە بەوەی کە هەنگوینێکە و دەتوانێت لە دەرمانی دژە بەکتریا بەکاربێ وتت تۆپەکەی سە لە ساحەی دەرمانسازەکانە دەرمانسازەکان لێیان وەرگرتوون یان بەس یاوتانە بە گوێیانە ئەگەر نەیان ناوە بە گوێنە بە ئێمە لێرە بیانین بە گوێیانە با ئەم شتە پشت گوێ نەخرێت. ڕاستە خۆی حەقیقەتەن چونکە تازەیە حەتا بۆ کەناڵەکەی بەڕێزتان کورسات ئێمە تازە یانی بێگومان ئەوە دراوەوە تەسەورەکەم هەمووی هەر یەک دوو مانگێکە بێ پەپڵش لەو گۆڤارە بڵاو کراتەوە لەبەرەوەکو عەرزم کردی جارێ لە ناو لەشی زیندەوەرەکەمەوە کە ئیشەر عیدی ئەمێ با ئێمە یانی چەند هەنگاوێکتان ماوە بەڵێ تۆزێکمان ماوە دواتر کە دیاریکردنی پێکهاتەکەیەتی لە دوای پێکهاتەکە بەڕاستی ئینجا کەوێتە دەستی ئەوان ئیتر ئەوان مەبەستم ئاگادار کراونەتەوە شتێکیان و تۆ بڵێن وەڵاهی بە دڵمانە ئێوە خێراکەن بە ئێمە ئینجا دەست پێ بکەین وەڵای حەقیقەتەن تا ئێستا کۆنتاکتێکی وامان نەبووە بەزان بەڵام بە تەئکید ئەمان بێ بێ بە تەئکید دەست خۆش بێ دکتۆر دەستان گیان خۆش بێ ماندوو نەبن سەرکەوتوو بن زۆر زۆر سوپاس جێگەی ئێوە جێگەی شانازین شانازین بەڕاستی بەڕاستی دکتۆر گیان زۆر زۆر سوپاس سوپاس بۆ دکتۆر سیروان محەمەد پسپۆڕی مایکرۆبایۆلۆجی و ئەم توێژینەوەشیان کردووە کە بۆ یەکەم جارە لەسەر ئاستی جیهان جۆرێک لە هەنگوینی زەردەواڵە کە ناوەکەی بەڕاستی شەمەترینکەی وازم چەند ناوێکیشی هەیە بە چەند شەمەترینکە. ناوچەیەکی بەڵێ جیاواز بەپێی ناوچەکان بەپێی ئەگۆڕێ ناوچەکان ناوەکەی بەڵێ ئەگۆڕێ. شارامی پێوترێ شامارای پێوترێ شەپڵەتوکەی پێوترێ بەپێی ناوچەکان ئەگۆڕدرێ. ناوەکانیشیان خۆشە. دووبارە دەست دەست خۆش بێت خۆش دکتۆر دکتۆر گیان گیان بە زۆر هیوای زۆر سوپاس بەردەوامیتان مامۆستا. ماندوو زۆر نەبن سوپاس بۆ ئێوەش زۆر زۆر سوپاس. سوپاس. ئێمەش.